او بەسەکانی منم کاتتان باش. ئەم ڕۆژهات مۆلاتان بۆ خوێندنی وانەیەکی نوێی بیرکاری لە بیرکاری پۆلی دووهەمدا لە بەشی دووهەمدا لەوانەی پێنجەمدا فێری ژمارەی تاک و جووت دەبین. با بزانی ژمارەی تاک و جووت بە کامانە دەوترێ ژمارەی تاک و بە کامە ژمارانە دەوترێ جووت. چاوکێشەکانی من سرنج بدەن. ئەو چییە؟ ڕاوچی کروێشک کروێشک بۆچی لەسەر ئەو ژمارانەیە؟ ڕاوچی ڕاوچی ئەو ژمارانەی بۆ داناوە؟ ئەگەر بەسەر ژمارەکاندا باس نەدا ئەوە نایە لە خواردنەکە بۆ بێچووەکانی ببا. ئای بەس ڕاوچی من دەبێ بەسەر کامە ژمارانەدا باس بدەم؟ تۆ دەبێ بەسەر ژمارە جووتەکاندا باس بدەی. بەڵام من نازانم ژمارە جووتەکان کامانن. چۆن نازانی؟ من زۆر بە خێرایی پێت دەڵێم و تۆ دەبێ بەسەر ئەو ژمارانەدا باس بدەی. ئەگینا هەرگیز ناتوانی خواردن بۆ بێچۆکانت ببەیت و من بۆ خۆم ڕاوت دەکەم. بەست تکایە تەنیا یەک جار پێم بڵێ. سفر دوو چوار شەش هەشت دا سفر سفر دوو چوار شەش هەشت سفر دوو چوار. خێراکە من کاتم بەدەستەوە نییە. زۆر باشە. خوایە جیان سفر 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 خوای یارمەتی یارمەتی دوو بڵێ دوو چوار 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 خوای گیان یارمەتیم بدە. پێنج پێنج تاکە ئەی شەش خوای گیان هەشت تەنیا یەک دانە ماوە. خوای گیان یارمەتیم بدە. دا بەڵێ کەروێشکە سەرکەوتوو بوو لە بەدەستهێنانی خواردنەکە بۆ بێچووەکانی بەسەر ژمارە جووتەکان تا پاسیدا. ژمارە جووتەکان سفر دوو چوار شەش هەشت دا و ئەوەی دەمێنێتەوە ژمارە تاکەکانن. واتە ژمارە یەک سێ پێنج حەوت نۆ ئەوانەی کە ڕەنگیان سپیە ژمارە تاکەکانن و ئەوانەی کە بە ڕەنگی سوور دیاریمان کردوون ئەوانە ژمارە جووتەکانن. چاوگۆشەکانی من ڕۆژێکیان پێنج هاوڕێ بەیەکەوە چوون بۆ باخەکەی لای ماڵی خۆیان و کۆمەڵێک یاری لەو باخەدا دانرا بوو. بەڵام یاریەکان هەمووی دوو دوو بوون، واتە هەمووی دوو بە دوو کەس دەتوانن بەکاری بێنن. بەڵام ئەوان پێنج هاوڕێ بوون، هەر یەکەو چون بۆ لای یاریەک. دوو لە هاوڕێکانیان چون بەرە و یاری ئەو ئەسبەکان و ئەو ئەمانە ئەو یارە دوو دەتوانن دوو کەس بەکاری بێنن و دوو دانە هاوڕێی دیکە بەیەکەوە چون بۆ لای ئەم یاریە. یاریەک ما بوویەوە بڵام خونەی دەتوانی دارای داماو بۆ خۆ ڕۆیشتەوە ماڵە، لەبەرەوەی نەی دەتوانی بەتەنیا ئەو یاریە بەکار بێنێ. ئەو یاریە دەبێت دوو کەس بەکاری بێنن. ئەوان پێنج کەس بوون، چوار کەس دوو دوو بوو، خۆیان دابەش بوون، بوون بە کۆمەڵی یەکسان و دابەشی دوو بوون. بڵام ئەو نەیتوانی کەواتە ژمارە پێنج ژمارەیەکی تاکە، چونکە تەنیا کەسێک بە تەنیا مایەوە. توانیمان دوو کۆمەڵە دوو کۆمەڵە یەکسانی لێ دروستکەین، بەڵام تەنیا کەسێک بە تەنیا مایەوە. بۆیە ژمارە پێنج ژمارەیەکی تاکە. ئەها چونکە توانیمان بە یەکسانی یەک کۆیەک دەبێتە دوو. ئەوانە بەڵام دارە بە تەنیا بوو، یەک دانە بوو. گوڵەکانی من یاریەکی دیکەمان هەیە با بێگۆ یاریەکی ئەو میخوک و مێزی بلیارد وایە. با تۆپەکان دابەش بکەین بزانم. سفر دوو چوار شەش هەشت. بەڵام بۆچی ئەدی کۆن ژمارەکانی دیکە؟ ئەی دوای سفر یەک نایە، بۆچی یەکی لێنیە؟ ئەی دوای دوو بۆچی سێی لێنیە؟ دوای چوار پێنجی لێنیە؟ دوای شەشیش حەوتی لێنیە؟ بیرم کەوتەوە ئەم مێزیان تەنیا بۆ ژمارە جووتەکانە. باشە ئەدی ئەوکەی دیکە بۆچی ڕەنگ پرتەقاڵیەکە؟ ئەو یەک سێ پێنج حەوت نۆ. بەڵێ ئەوە تا ژمارەکانی دیکە یەک سێ پێنج
حوت نو اوان جمارتين جماري تاكن جمارتين جماري تاكن تاو قشاكاني من ورن بابيكو ياريو بكين من توب نشانة دكمو ايهو بيمبلن كادا تيبو كاما بو تاكيان جود اها وشوين من هيا جود من جود اشتاك با من نشاني بكم ايهو بيمبلن كادا تيبو كاميان شمارة صفر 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 بلا صفر تيبو صفر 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 جودة تيبو لاي جودة كان شمارة كيدي كبا دياري كين بیستو سه لبر اوی خانه یکانی تاکا که تا بو خوشی دبه با تاک تا چی بو؟ تاکا کن شماره گیدی شماره دو بسام شماره دو دوتا چون که دتوانین به اکسانی بیدین با دو کس دوتا دو دبه تا کماله اکی اکسان دو شماره گیدی سینزده لبر اوی خانه یکانی تاکا که وقت سینزده ده بیتش ماره تاگ آفرین بزام شماره یکی دیگه نو شماره نو تاگ بو یا جود بو تاکا تاکا بله تاکا شماره نو تاکا شماره هفته هفته حفده لبر اوی خانه یکانی تاکا که وقت بو خوشی تاکا حفده ادی شماره یازده یک خانه یکانی شماره یک تاک بو ده چه ده لای تاکا کن آی شماره هجده جوتا لبر اوی هش جوتا بیستو پینزیش تاکا لبروی خانه یکانی تاکا چوارده جوتا لبروی خانه یکانی جوتا بیستو چواریش جوتا لبروی خانه یکانی جوتا بلام جماره حوت تاکا گوله کانی من اوا کومالک پپول من هیا او چندانن یک دو سه چوار پینز شش حوت حوت دانن بزارین حوت تاك بو يان زود بو ايما قد ما تاكا باشا بو تي تاكا باشا رز بدين اها او دوانا دتوانن بيكو بين و او دوانش دتوان ببنا كومالايك بيكو او دوانش دتوان ببنا كومالايك بيكو بلام دانيك ما يوا كس هاورينيا كواتش مارا حوت لبر اوي دانيك دميني توبا تاكي تانيو هاورينيا بو يدبيتا شماريكي تاك قولا كاني من ورن بابيكا او شمارانا بزاني تاكو يا جوتا اوا سارا و ازادن بيكا بزانم سارا و ازاد دهانو تي بكن دو لتيو هاتو لانزامي يكو يكو هاتو باشا اگر بالونيك مان هبه و بالونيكي دي كمان هبه ايا سارا و ازاد دتوانن هر دوكيان هر يك بالونيان بربكي و بيك ساني بله سارا بالونی خویه و ازاد بالونی خویه سارا و ازاد هر دوکیان دل خوشن بای جماره دو جماره یکی زوده چو که ده تو همین به اکسانی ده باشی بکین که تا جماره دو جماره یکی زوده بله جماره دو ادی جماره یک بالون من هیا بیدم به سارا یا بیدم به ازاد بلام بیدم با سارا آزاد نگران دبه بیدم با آزادیش آزاد سارا نگران دبه که واتا یک دانه یک تاکه لبر اوی نتوانین بکین دو بشی یک سان یک شماره کی تاکه یک تاکه بخته باز گوله کنی من جماره یکی تاک دبه جماره یک تاک دبه اگر رنوسی یکانی تاک بو واتا اما دزانین که شماره تاکا کانی یکو سیو پینزو حوتو نویا بلام اگر شماره که دورا نوسی بو چون بزانین که شماره که تاکا یانزو تا باید زانین که تاکا رنوسی یکانی یا خودخانه یکانی تاک بو او همو شماره که دبیت شماره که تاک یک سی پینز حوت نو اوان شماره تاکا کان بون گولا کانی من
یانزده بە چی هەبزانی تاکە یان زووتە لەبەر ئەوەی ڕەنووسیەکانی تاکە تاکە ئەها لەبەر ئەوە تاکە بیست و سێ تاکە یان زووتە لەبەر ئەوەی ڕەنووسیەکانی سێە کەواتە بیست و سێ تاکە ئەدی شەست و پێنج شەست و پێنج لەبەر ئەوەی ڕەنووسی یەکانی پێنجە کەواتە شەست و پێنجە بێتە ژمارەیەکی تاک چل و حەوت لەبەر ئەوەی ڕەنووسی یەکانی حەوتە هەرچەندە ڕەنووسی دەیانی چواری شەکە جووتە بڵام ژمارەکە لەبەر ئەوەی ڕەنووسیەکانی حەوتە هەر دەبێت بە تاک سیرگەنەها ڕەنووسی دەیانی چوارە بەڵام لەبەر ئەوەی خانەی یەکانی تاکە کەواتە چل و حەوت بۆ خۆی تاکە هەشتا و نۆ لەبەر ئەوەی هەشتا و نۆ ڕەنووسی یەکانی تاکە کەواتە بۆ خۆش هەشتا و نۆی دەبێتە تاک ژمارە جووتەکان گوڵەکانی من ژمارەیەک زود دەبێت ئەگەر ڕەنووسی یەکانی جووت بوو واتە خانەی یەکانی جووت بوو ئەو ژمارە دەبێتە جووت سفر ژمارە جووتەکان سفر دوو چار شەش هەشت دە ئەوانە ژمارە جووتەکان بوون ئەگەر ژمارەیەکی دوو ڕەنووسی بێنین بە چی هەبزانین کە تاکە یان جووتە هەر کاتێ خانەی یەکانی جووت بوو ئەوە ژمارەکە هەمووی دەبێتە جووت هەرچەندە خانەی دەیانی تاکیش بێ سەرنج بدەن لەگەڵ ئەوەی خانەی دەیانی ژمارە دەتاکە بەڵام لەبەر ئەوەی سفرەکە جووتە کەواتە دەدەبێتە ژمارەیەکی جووت سی و دوو لەگەڵ ئەوەی ژمارەی دەیانی تاکە بەڵام لەبەر ئەوەی خانەی یەکانی دووە ژمارەیەکی جووتە کەواتە بۆ خۆشی دەبێتە ژمارەیەکی جووت شەست و چوار لەبەر ئەوەی خانەی یەکانی شەست و چوار چوارە بۆیە ژمارە شەست و چوار ژمارەیەکی جووتە هەفتا و شەش لەبەر ئەوەی خانەی یەکانی هەفتا و شەش جووتە لەبەر ئەوەی بۆ خۆشی دەبێتە ژمارەیەکی جووت بیست و هەشت لەبەر ئەوەی خانەی یەکانی بیست و هەشت ژمارەیەکی جووتە بۆیە بۆ خۆشی دەبێتە ژمارەیەکی جووت چاوگەشەکانم بە هیوام ئەوەم سوودتان لێبین